یەکێکە لە گرانترین وڵاتەکانی جیهان، ژیان تێیدا سەختە و گیرفانی گەشتیارەکانیش خاڵی دەکاتەوە. ئەوەی باسی دەکەین سویسرایە. بەراورد بە هەموو وڵاتانی دیکەی ئەوروپا گرانترینی ژیانکردنە. زیورخ و ژنێف هەردوو شارە گەورەکەی پێشڕەوی لیستە جیهانیەکان دەکەن لە گرانتریندا. باوترین کاڵەکانیش تێیدا کاتژمێری دەستی و چۆکلاتەن، کاوەش خواستی گەشتیارانی لەسەرە. هۆکاری ئەم گرانیە چییە؟ بەهۆی هەڵکەوتە جوگرافیەکەی کە دەکەوێتە ناوچەیەکی شاخاوی و دوور لە ڕێگەی ئاوی، هاوردەکردنی کەلوپەل و پێداویستی لە دەرەوە تێچوویەکی زۆری پێویستە. بەڵام سەرباری ئەوە ژیانی خەڵکەکەی لە کامەرانیدایە. هۆکارەکەش ئەوەیە کە موچەی سویسریەکان بەرزە، ئەویش بەراورد بە سەرجەم وڵاتانی دەوروبەری. بەپێی ماڵپەڕی سویس ئینفۆ، تەنها 660 هەزار کەس لە ژێرهێڵی هەژاریدا دەژین، ئەویش لە کۆی 8.7 ملیۆن هاوڵاتی وڵاتەکە. بەڵام بۆ گەشتیاران بەڵایە و گیرفانیان خاڵی دەکاتەوە، ئەویش کە بەپێی خواستی هەر گەشتیارێک لە گەڕان و بینینی شوێنەکان و هەتا کڕینی پێداویستیش لەوانەیە ڕۆژانە پێویستی بە زیاتر لە 500 دلار بێت تاوەی گەشتێکی چێژبەخش بەڕێ بکەن. بەڵام سروشتی جوان و پاکی کەشی وڵاتەکە قەرەبووی گرانەکەی دەکاتەوە، ئەویش بەپێی وتەی گەشتیاران.